مەسیح دکتۆرە. ئێمەی کورد زۆر بریندارین، پێویستمان بە دکتۆرێکە. زامی سەختی چەندین ساڵە چاوەڕوانی هەتوانێکە. من پزیشکێکم پێشک دێت، ئەو ئەتوانێ چارەمان کات لە دیلی و ترس و خورافە بە یەکجاری ڕزگارمان کات. گەر بە حکمەت بیرکەینەوە و لە کاری مەسیح بڕوانین، جگە لە ڕێگای مەسیحیەت، هەرچی بکەین پەشیمانین. مەسیح دکتۆرە، پاشایە، نان و ئاو و ڕێژیانە، باوکێکی بە سۆز و مەزن، خەمخۆری هەموو ئینسانە. دەسا کوردە، تۆش وەک گەلان ئەو کۆت و دیلیەت بشکێنە. ڕێگەی ئیسا ڕێی خودایە، خۆت لەو دوو دڵیە دەربێنە.